بەڵێ ئازیزان و خۆشەویستان، ئێمە لە مانگی پیرۆزی ڕەبیع الاول داین، ئەوەی لە نێو کوردەواریدا بە مانگی مەولود، مانگی لە دایکبوونی فەخری کائینات پێشەوای مرۆڤایەتی محمد صلی اللە علیه وسلم. لێرە و لەوێ زۆر لەم مانگەدا باس لە پێغەمبەر ئەکرێت صلی اللە علیە وسلم، دەبێت ئێمە تەنها وەکو چەندین مامۆستای بەڕێز ئاماژەی پێکردووە تەنها لەم مانگەدا بیرمان لای پارو گلاندن و پارۆ چەورەکانی ئەوەی کە پێی ئەوترێ مەولود و یادی لە دایک بوون نەبێت، دەبێت ئێمە لەم مانگەدا لە هەموو ڕووەکانی ژیانی سەروەرمانەوە شارەزا بین، شوێنکەوتەی بین، شوێنکەوتەی ئاینەکەی بین، شوێنکەوتەی سوننەتەکانی بین. ئەمڕۆ لە خزمەت زۆر بەڕێز مامۆستا وشیار جافەرانی مامۆستای ئاینی باس لە ڕووخۆشی و گوفتار شیرینی پێغەمبەری ئازیزمان ئەکەین صلی اللە علیە وسلم. مامۆستا گیان یاخوا بەخێر بێیت. یاڕەبی خوا خێر بێنە ڕێرمان و خوای گەورە بەرکەت خاتە کانەکاتان و مۆفەق بن ئینشاڵا بۆ خزمەتی ئەو پەیامە ئینشاڵا. یاخوا بەخێر مامۆستا. پێش ئەوەی پرسیاری تەوەرەکە بکەم با لێوە دەست پێ بکەین، ئێمە چۆن لە مانگی ڕەبیع الاول ئەوەی لە نێو کوردەواریا بە مانگی مەولود ناسراوە چۆن لێی تێبگەین؟ وا لێی تێبگەین تەنها دەعوەت و کۆبوونەوە و موناجات و سرود و مەداح و مەدحکردنە بەسەر پێغەمبەرا صلی اللە علیە وسلم یان دەبێت لە ڕووەکانی دیکەی ژیانەوە بەڕاستی لێی تێبگەین؟ بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین. سوپاستان دەکەم بۆ ئەم بەسەرکردنەوەی خوا هەموو لایەکمان مۆفەق کا بۆ خزمەتی ئەم پەیامە بە قەناعەتی من وەکو کابرای کوردەوتی برایەک ڕۆژێک جارێ فەرمووی وتیان مناسبەیەکمان هەیە دوای نوێژی عیشا یادی لەدایکبوونی پێغەمبەر دەکەین صلی الله علیه و براشتی وەڵا ئەوە بیدعەتە وتی بۆ وتی کورە کاکە کە گرتکی تیان هەبێ معنای هیچ گرتکەکەش مەسەلەکە خۆشەکە ئەمە هەدەفی سەرەکی ئەم خەڵکە بە تەنها خواردنەکە نییە. من بە قەناعەتم زۆر بە قەناعەتەوە ئەو قسەیەکەم لەو مەجلیسانە سیرەتی موبارەکی پێغەمبەر ئاشنا کرێ بەو خەڵکە و سوننەت و ئادابەکانی و سیرەتی ئەسحابی پێغەمبەر و صلی الله علیه وسلم و محەبەتی ئەسحابی پێغەمبەر بۆ پێغەمبەر صلی الله چۆن بوو و لەبەرەوە یعنی بەڕاستی الحمدلله میلەتی کورد خۆی میلەتێکی موسڵمانە بەڵام بڕوات ببێ لە ڕووی سیرەتی موبارەکی پێغەمبەرەوە جاری وا هەیە زۆر کەم تەرخەمی جا ئەمە ئێمە دەبێ ئەم هەلە بقۆزین نەک بە تایبەتی بەس لە مانگی ڕەبیع ئەوان دەبێ لە هەموو مانگەکانە شەو بخەینە سەر ڕۆژ و ڕۆژ بخەینە سەر شەو بۆی ئەم پێغەمبەرە نازدارە عەلەیهی سڵاو وسلام کە ڕابەری ئێمە بە بە ئوممەتەکەی خۆمان بە میللەتەکەی خۆمان بە هاوزمانەکانی خۆمانی زیاتر ئاشناکەین. بەڕاستی من پێم وایە لە زۆر شتا خەڵکی ئێمە بێ ئاگایە لە سیرەتی موبارەکی پێغەمبەر. ئێستا مەسەل جاری وا هەبوو مەسەل بۆ نمونە خەڵکێک وەی زانیوە ئیتر ئەم پێغەمبەرە صلی الله علیه وسلم بەس لە مزگەوت لە کونجی مزگەوتێکا دانیشتووە عیبادەتی کردووە بەس خەریکی نوێژ و ڕۆژوو ئەمان بووە بەڵام لایەنەکانی تری فەرامۆش کرد. بەڵام من دڵنیام پێغەمبەر صلی الله علیه وسلم وەکو ڕابەری ئەم دینەیە وەکو لە پێشنوێژە پێشەوامانە لە تەندروستیشا هەر پێشەوامانە، لە ڕیازەشا هەر پێشەوامانە، لە عەسکەریشا هەر پێشەوامانە، لە ئابووریشا هەر پێشەوانمانە، لە سیاسەتیشا هەر پێشەوامانە. یانی ئەگەر ئێمە لە لە پەروەردەی مناڵەکانمانە، لە سەرپەرشتی خێزانەکانمان، لە تەعامول لەگەڵ دراوسێکانمان، لە تەعامول لە بازاڕا، ئەگەر لەسەر سیرەتی موبارەکی پێغەمبەر صلی اللە علیە وسلم بڕۆین، دڵنیام ئەم وەزعە زۆر بەرەو باشتر ئەڕوات لەو وەزعەی کە ئێستا ئێمە تیاین. لەبەرئەوە من بە قەناعەتی من لەسەر ئەم نەسی قورئان کە خوا فەرمووی ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا سەبەبی ڕەئیسی ئەم ژیانەی کە ئەمڕۆ تاڵ بووە ئینە خۆ کاکە دانا گیان ئەمڕۆ خەڵک شو پارە هەیە یعنی پارە هەیە مەسە خواردن و هین هەیە مەسە بڵێ ئەم من لە جافەرانی خۆمان برادێ بۆی جێرامەوتی ئێوارێ برنجمان بووە شوان بووم هاواریان کرد فلان کەس بەڵێتی ئێوارە برنجمان هەیەتی لە خۆشیە کەس نەبوو لەگەڵی هەڵپەڕم دەوەنەکە لەگەڵی هەڵپەڕم یانی ئەوەنە خواردن کەم بووە ئێستا خواردنەکە زۆرە یانی من بە قەناعەتی خەڵک بۆ خواردنەکە ناگەڕێ بۆ مەجلیسی خێرەکە گەڕێ زیاتر چینی مەجلیسەکەی جا بسە بڵێ ئەگەر بێت و ئێمە ئەم خەڵکە ڕووبکاتە ئەو شەریعەتە ڕووبکاتە ئەو بەرنامە ژیانی خۆشەوێ بە وەعدی خوا خوا فەرمی من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن وهو مؤمن فلنحيينه حياة طيبة ئەم حەیاتە طیبە نەماوە ئێستا خەڵک دڵی مرتاح نییە پارە هەیە ساری جوان هەیە کابرا خێزانی هەیە کوڕی هەیە کچی هەیە بەس مرتاح نییە مەسەل جاری مەسەل سەیری کە لە خێزانەکان باوکەکەی گیری خواردوە بەدەست ئەولادەکەوە یا ئەولادەکەی گیری خواردوە بەدەست باوک و دایکەوە ئێستا لەم ڕۆژانە کوڕێکی گەنج هاو وەلا من وتی حەز لە ئافرەتێکم دەمەوێت داوای کەم باوکم بۆ بە ئەقلە نایەڵێ. وتم قسەی لەگەڵ بکە بە هێواشی بە نەرمونیانی کوڕە شیرینەکەم بە جوانی قسە لەگەڵ باوکت کە بەشم قەناعەت پێ وتی قەناعەت ناکە. وتم ئەی تۆ بزانە دۆستێکی بۆ دۆزەرەوە کە قسەی لێ وەرگرێ لەگەڵ ئەوە بەشکم هەڵچۆنی بێ ئیشەکە بۆ چارەسەر. وتی ئەی باشە مامۆستا حەلێکی کە نەکەم. وتم ئا. وتی بچم بۆ ماڵە بڵێم من کەسم نییە و خۆم هەر خۆمم هاتوومەتە سەر ماڵەکە تا کچەکە بە من ڕازیە منیش بە ئێوە ڕازیم. کچەکە وتم بەخوا ئەوە تۆزێ قورسە. چی چۆن؟ وتم ئێستا ئەگەر ئەو کچە کچی من بێ یا خوشکی من بێ نادەمێ، چونکە تۆ ئەو کاتە کە بڵێی کەسم نییە لەمە مەعلوجە ئەوەلیاتی نییە کە ئەوەلیاتی نەبێ ئەی پیاو ئەگەر خزمایەتی لەگەڵی کەکا بێ خۆ سبەینێ هەموو دەقێکمان خۆشی نابێ ئێگە ناخۆشی و قسە لەگەڵ کێ بکەم. لەبەرەوە ئەمە غەڵەتێکی زۆر گەورەیە. کەواتە جاری وا هەیە خەڵک بەدەست پارەوە ناڵێنێ، هەیە بەدەست بێ پارەیەوە ناڵێ، هەر بەدەست کرێچیەکەوە ناڵێ، هەر بەدەست ساحێب خانووەکەوە ناڵێ. یعنی مشاکیلەکان ئەگەر بێت و ڕوو بکەینە سیرەتی موبارەکی پێغەمبەر صلی الله علیه و سلم هەموو کێشەکان حەلەکە. نەک بە شایەتی ئێمە کە موسڵمان ئێمە فەخر بە پێغەمبەرەکەمان بکەین صلی الله علیه و سلم، بە شایەتی دوژمنانی خۆ ئەم لەقەبی محەممەد الئەمینە ئێمە نەمان داوەتێ، دوژمنان پێیان وتووە محەممەد الئەمین. یا مەسەڵ بڵێ لەسەر سەفا بەڕێزتان دەزان لە سیرەی موبارەکی ئافرەت دەفەرموێ بە خەڵکەکەی وتووە خەڵکی نێو من بە چۆن سەیرەکەن بە پیاوێکی ڕاستگۆ و دەست پاک و ئەمین و بە حورمەت و سیلەی ڕەحمەگەیەنی و پیاوەتی و مەردایەتی و شەهامەت لە تۆ وەشێتەوە. وتی ئەگەر بڵێم ئێستا جەیشێک هاتووە لەم دێوە ئەتا بەسەرتانە تەسەوڕی چۆنە؟ وتیان گومانمان نییە. وتی ئێ خۆ هیچی لێ نییە. وتیان لەبەرئەوەی تا ئێستا درۆمان لە تۆ نەدیوە. چاولێ ئەمە ئەمە یەکێکە لە ئەخلاقە جوانەکانی پێغەمبەر. کەواتە کە ئینسان درۆزن نەبوو تۆ توانی ئیسفادەی لێ بکەی. مامۆستا یعنی ئەگەر بێت و کەسێک ڕووی خۆش بێ یاخود گفتاری شیرین بێ یعنی چەندێک خۆشە قسەکردن لەگەڵیا. جاوەرە ئەگەر پێغەمبەر درودی خوای لەسەر بێ کە پێشەنگی مرۆڤایەتی و سیفاتە جوانەکانە ئەمەی کردبێ یان بەم شێوازە مامەڵەی کردبێ ئەمەش جۆرێک نییە لە پەیڕەوکردنی سوننەتی پێغەمبەر. جا خۆی ئەزانی دائیمەن ئینسانێک کە دەموچاوی گرژ و تاڵ و دەموچاوی دابەیەکە ئیتر تۆ هەر دەری کابراتی زەوق نییە شتەکەشی لێ وەرگری. کابرا لە چاوم پێتەکە ئەژنۆم هەشکێ تێگەیشتم بۆ دەم و چاو بەکە ئێستا زەلامی وایە کە یە قساکە سەری دنیا لێ یەک دنیا ئاخر بووە. من شەوێ چوم بۆ لەیلەت القدر و چوم بۆ مزگەوتێ برایەکی لێ بۆ خوای گەورە جەزای باتەوە ان شاء الله داعیەکی باش و سەرکەوتووشە ئیدر ئیرادەی خوا باسی مردن و قیامەتێکە فرمێ بە چاوە جوانەکانی هاتووە خوارەوە کۆمەڵە گەنج و کوڕکاڵ لە دەوری دانیشتبوون محازەرەکەی بۆ نیوەی خەوتبوو بڕواکە نیوەی خەوتبوو. ئینجا منیش کە چوومە ژوورەوە وتم برا ماڵی تۆ بەلعەدلێکەی ئەمە تۆ بۆ وایە لێکی کاکە؟ وتی بۆ؟ وتم ئێ برا ئەمە خەڵک خەویە تۆش باسی قیامەت بۆ دا جانمێکە بۆ داخستنەوە فەقیرەوەی کە ئینیش دێ دەترسا خەوی لێ کەوتووە. جا لەبەر وتم بەقوربان وا نابێ وەڵای تر وتم کاکە تۆ هەڵیانسێن وەڵا هەنگیان خەبەر وتم بێ پێ پارێزی لەوەی پێ نەنێ بێ هیچێکە. هەڵیانسا منیش وتارێکی خۆشم بۆ دا باسی باش بۆ کە کەچی دوایی وتیان کوڕە وەڵا برا ئەم مامۆستا بە ئەمە خەو زڕێنەکەیە ئەم مامۆستا زیڕەی پێکردن خەوی لێ خزنێت. یعنی تۆ نابێ دائما پێغەمبەر صلی الله علیه و سلم زیاتر مژدەدەر بووە لەوەی ترسێنەر بووە. خوا وەصفی پێغەمبەرەکە بە چی؟ بە هەم مژدەدەرە هەم ترسێنەرە، بەڵام زیاتر دەرگای مژدەکە زۆرە. ڕەحمەتی خوا زۆرترە لە غەزەبی، یعنی ڕەحمەتی وەسعەت کل شەیء، ڕەحمەتی خوا فرا. ئەم ڕەحمەتە من بۆ لە خەڵکی بگرمەوە، بۆ دەرگای ڕەحمەت لە خەڵکدا، بۆ خەڵکم بە جەهەنمە، بۆ نەبم بە سەبەبی ئەوەی خەڵکم بە بەهەشتا. حەزرەتی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوا لەو مەدرەسە پەروەردە بووە کە قوتابیەکی پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی دوعایەکی هەر لە بابی دوعاکانە فەرمووی خوایە ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم مەخە جەهەنمەوە، ئەگەر ئەشیان خەی من بخە جەهەنم، لەشم ئەوەنە گەورە کە پڕ بە پڕی جەهەنمی بۆ یەکی کە ڕێی نەبێ بچێتە جەهەنم. ئێمە بێ ئەگەر لەو مەدرەسە پەروەردە ئەبێ ئاوا پەروەردە بێ حەز نەکەین خەڵک بچێتە جەهەنم، ئەبێ ئەو مەدالیا بۆ خۆمان مسۆگەرکەین کە خوا ئەو شەرەفەمان بێتە بین بە ئەسبابی هیدایەت بۆ خەڵک، نەک خەڵک لە دین ڕاونین، نەک خەڵک لە دین دوورخەینەوە. لەبەرەوە بە ڕوویەکی خۆش بە سیمایەکی جوان دایکە عایشە خوا لە خۆشی باوکی ڕازی بێ، وەڵاهی هیچ کەسێکم نەدیوە بەقەد پێغەمبەر ڕووی خۆش بێ، دائیمە ئەو دەمە موبارەکەی بە زەردەخەنە بووە، دائیمە ڕووی خۆش بووە لەگەڵ خێزانەکانی و جاری واش بوو بە خێزانەکانی ئەزیەتیشیان داوە. حتا مەسەل لە سیرەتی موبارەکی فەرمووی قەراری دا مانگێک نەچێتەوە ماڵەوە لە خێزانەکانی، بەڵام لەم مانگەدا پێغەمبەر نە جنێوێکی بە خێزانەکانی داوە، نە زلەیەکی لێ داوە، نە شەقێکی تێڵاوە، نە تفێکی لێ کردووە، وشەیەکی ناشرین لە دەمی پێغەمبەر ناتۆتە دەرەوە. کەواتە دائیمەن بە قسەی جوان ئەو بەسە بڵێ ئەو دوژمنانەی خوا کە چەندیان عەزیەت دا، بەڵام پێغەمبەر صلی الله علیه و سلم چەند بە بە ڕەحم و بە شەفەقەت بوو لەگەڵیان، دوعای خێری بۆ کرد. لە تائیفا سەری موبارکیان شکان، دوعای بۆ کردن، اللهم اغفر لقوم فإنهم لا يعلمون، دوعای خێری بۆ کرد. لەبەرئەوە بەڕاستی من پێم سەیرە یەکێک ئەگەر شارەزای هەبێ لە سیرەتی موبارەکی پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕووگەش نەبێ، ڕووخۆش نەبێ، مژدە دەر نەبێ، دڵی خەڵک خۆش نەکا، خەڵک بێ ئومێد کا، خەڵک مەسە بڵێن وای لێ کا بیڕووخێنێ. نا، ئێمە خەڵک دروست کەین باشتر لەوەی خەڵک بڕووخێنین. دائیما مژدەی خۆش بین بە خەڵک. ئەها پێغەمبەر صلی اللە علیه وسلم لە سیرەتی موبارەکی ئافرەتێک خانمێک وەکو جەنابت پرسیاری لێ فەرمووی یا ڕەسوڵ من نەچمە بەهەشتەوە؟ پێغەمبەر فەرمووی نا. ئافرەتەکە زۆر دڵی بێت فەرمووی وەزعی تۆزێک ناڕەحەت بۆمان. پێغەمبەر گیان صلی اللە فەرمووی ئەوە بۆ؟ ئەوە جاوتی لەو مژدە ناخۆشتر لەو خەبەرە ناخۆشتر هەیە کە تۆ پێم دەڵێی ناچی بە فەرمووی ئاخر بێ قەزای بە پیری ناچی گەنج و جوانە بیتەوە بە گەنجی ئەچیتە باشە. کاتە ئێمە دائیمەن دڵی خەڵک خۆشکەین، ئەمەل بین بە خەڵک، ئومێد بین بە خەڵک. ها پێغەمبەر لە حەجەت الوداعدا ان شاء الله چەند پرسیاری ئەحکامی شەرعیان لێکرد لە بابی حەجە، فەرمووی لا بەئسە ان شاء الله، لا بەئسە ان شاء الله، بێ ئەمەلی ناکرد. ئێستا ئەم برایەک مەسەن کابرا ئەو جاری وا بە ئێمە ئەڵێ ئێوە موشریکن و ئێوە کافرن و ئێوە سەرلێشێواو و گومڕاهن. نابێ کاکە تۆ بە ئەبێ ئەدەبت هەبێ. جارێ پێغەمبەر صلی اللە علیه وسلم مامۆستای ئەدەبە، خەڵک فێری ئەدەبەکە. لەبەرئەوە بە گەیاندنی ئەم پەیامە زۆر پێویستی بە ڕووی خۆشە. بەسەرهاتێکتان بۆ بگێڕمەوە واقعیە. ئەم بەس ئەڵێ کابرایەک خەوی دیوە، ئەویش دەڵێ مەسە بڵێ زەلامێکم بۆ پیاکەن ئەگەر تعبیری خەوەکەم بە دڵی خۆم بۆ کا خەڵاتێکم. ئەڵێ باش. ئەویش مەسە بڵێ دەڵێ مەلا وشیار پیاوێکی زیرەکە و ئاوایە و دەزانێت تعبیری خەوکە باشە. ئەڵێ بۆم بانگ کرد کە ئەڵێ مەلا وشیار خەوەکەت بۆ دەگێڕم ئەگەر بە دڵی خۆم بێ خەوەکە خەڵاتێکی جوانت دەکەم، بەڵام بەخوا بە دڵی نەبێ عەزێتت دەدەم. باش. ئەڵێ خەوم بینەوە لە خەوما هەموو خزم و کەس و کارەکەم مردووە بەس خۆم ماوم. ئەویش ئەڵێ وەڵاهی ئەم خەوە خەبەری ناخۆشە. ئەڵێ چۆن؟ ئەڵێ بەخوا هەموو کەس و کارەکە سەریان نەخۆی هەر خۆتە بێنیتەوە. باش بەڵێ کورۆکی تعبیری خەوە لەین هەر نازانێت تعبیری خەوە. بەدەی بەشەڵێن کاکە دانا هەیە الحمدلله ئەو ڕۆژنامە نووسە و لەوانەیە زیاتر بزانێ. دانا گیان عەینەن پرسیارە ئەگە بیزانی خەڵات وەردەگرێت نەیزانی عقوبا خۆی. بەڵێ باش. ئەڵێ دانا گیان خەوم بینیوە لە خەوما هەموو خزم و کەسوکارەکەم مردووە بەس خۆم ماوم. وتی وەڵا قوربان خەبەری خۆشی تیا. ئەڵێ چۆن خەبەری خۆشی؟ ئەڵێ تۆ تەمەن درێژترین کەسی لە ناو عایلەی خۆت. ئەڵێ ئافەرم ئەمە تەواو خەڵاتی کە. ئەمە هەرا عەینەن مەعنایە، بەڵام ئەم بەم نەهجە خۆشە ئەم بەم نەهجە تاڵە. تێگەی خوشکەکەم؟ لەواتە کەواتە ئێمە بە ڕوویەکی خۆش بە قسەیەکی خۆش خەڵک بێ ئەمەل دەکەی. ئێستا مەسەن کابرا هەیە خوشکیمان هەیە لە سلێمانیە سەرپۆشی بەسەرەوە خێرەکە وەڵا خوا لێ قبوڵ ناکا. ڕۆژێک ئافرەتێکمان هەیە لە ئەوروپایە، خوای گەورە حورمەتی لەگەڵ جەناب تا پاریسێ. ڕۆژێ من تۆزێ هەر ئاو لە جومعە تۆزێ بۆڵە بۆڵم کرد لەبەر خۆم، وتم ئەم دایرەی کارەبا زوڵمان لێکا، کارەباکەمان ناداتێ لە ڕۆژی جومعە، ئێخر بۆی نوێژخوێنەکان بێتاقەت بن و بیکەن بە بۆڵە بۆڵ لەسەر ئیمام و خەتیبەکان بڵێ کاکە گەرمایە و ئێوەش بێ قەزا بێت درێژەی پێدەن و ئەمانە. وتم ئەمە ئەگەر من نازانم برایانی دایرەی کارەبا ئەگەر مەبەستیان خوا نەخواستە ئەزیزەکان بێ بڵێن ئەزیزەکان بەرگە ناگرێ بەم سەعاتە هیچی لێ نایە، سەعاتێ پێشی خەن جومعان دوانزە بۆمان داگرسێن کاکە ئێوارە سەعاتێ کەمتر بمانەنێ. مەسەلە ئەگەر مەسەلە خوا نەخواستە خوا خەبەر ڕۆژەنەکات دژایەتی دینیش بێ دژایەتی دین بە ئێوە ناکرێ. ئێمە لە سایی خوا و پاشان هیمەتی خێرەمەندان مۆلیدە دەکڕین بۆ مزگەوتەکان، مزگەوتەکان ڕووناکەکەینەوە و وەسائیلی فێنککەرەوە بەکارێنین، کەواتە ئەو کاتە پیلانەکەتان سەر ناگرێ. خوشکێکی بە حورمەتی تۆ لە ئەوروپایە، شەوێ تەلەفۆنی بۆ کردم، وتی مامۆستا، وتم بەڵێ، وتی من ئەو کەسەم بە ئیزنی خوا مزگەوتەکەت بۆ ڕووناکەکەمەوە، سبلیتیشت بۆ دەکڕم بێ منەتیان ئەکەم، بەڵام هینێکی وا مۆلیدەیەکی وا بکڕە کە بتوانین سبلیتەکان ئیش پێ بکەی، بتوانین وەردەکان ئیش پێ بکەی بۆی نەجاتە بێ. ئەم خوشکە وتی ئەزانی من نوێژ ناکەم. نوێژیش ناکەیت تیاتر دەی خوای گەورە ئیشەڵا هیدایەتت با بەخش ئەم سەدەقەی بۆ بێ وتی لە مامۆسایەکی کە پرسێتی وەڵڵاهی نوێژ نەکەی نەک مزگەوتێ دە مزگەوت دروست کەی ڕۆژی دە نەخۆش عەمەلیات کەی ناخۆشی لەسەر جانم جێگەتە ئەخ بۆ وای پێڵی ئەخ بۆ بۆ یەکجار وانە من ماوەی لەگەڵی قسەم کرد الحمدلله لە فەزلی خوا بەزیابێ خوای گەورە ئینشاڵا بەسەر بیخاتە سەر خەت. یانی کەواتە من ئەڵێم ئەم ئەم بینایە دروستی کەین مەی ڕوخێنە. ئێستا بڵێ ئەم تەلەفزیۆنی پەیامە خوا داوێتی من بڵێم وەڵا کاکە هیچی تیا بەستەنیەوە بە عەمەل نا ئەوەی خەریکی چین و ئەمانە تۆ نائومێد دەبی. بەڵام ئەگەر دڵت خۆشکەم بەڵێ نەقسانی هەیە کەم و کوڕیە بە ئیزنی خوا کەم و کوڕیەکان چاکی باشە. لەبەرەوە دائیمەن من قەناعەتم وایە خەڵک بێ ئەمەل نەکەی. دایمەن قسەی خێر و زمانی شیرین وەزعەکە بەرەو باشیە، بەڵام زمانی زبر ئێمە موسڵمانین، پێغەمبەر زمانی زبری بەکار نەهێناوە، زمانی ناخۆشی بەکار نەهێناوە، قەت ئەها خۆی ڕێنمایی ناکا، فەرمووی ليس المؤمن بالطعان ولا لعان ولا فاحش ولا بذيء. پێغەمبەر فەرمووی ئینسانی موسڵمان نابێ لەعنەت لە خەڵک، ماڵ ئەو تەسەورەکەی ئەفەرموێ جوێن بە شەیتان بێ، جوێن بە پەنا بگرە بەخوا لە شەیتان. باشە جوێن بە بامەیە، جوێن بە ڕۆژ مەدە، جوێن بە خەڵک، یانی ئەمە هەمووی فێرت دەکات، تەئدیبە. بەرنامەیەکی جوان و تۆکمەیە ئەم بەرنامەیە هیچ نەقوسانێکی زۆر نییە باش ئەگەر مامۆستا وشیار ئەگەر پێغەمبەر صلی اللە علیه وسلم لە مەجلیسەکانیا لەگەڵ هاوەڵەکانی لە ناو بەلێ خێزانەکانی بەلێ پێش ئەوەی ببێتە پێغەمبەر لە ناو مەککەیا لەگەڵ ئەو ئەهلی کە لەگەڵی ژیاوە بەلێ ئەگەر ڕووخۆش و گوفتار شیرین نەبوایە دەیتوانی ئەم پەیامە بگەێنێتە ئێرە؟ بە پێچەوانەوە لو كنت غلیظا فانفض لو كنت غلیظا خوای گەورە فەرمی ئەگەر بوایە تۆ بەو دڵ ڕەقی و بەو دەم و چاو گرژی و بەو هینە ڕووت بکردایە خەڵک خەڵکەکە لە دەوری ناما خەڵکەکە جیانێشتی باشە لانفضوا من حولك دەوریان چۆڵە کردی بەڵام بەو بەو ڕۆ خۆشە بەو مژدە خۆشانە بەو مەج هەر تۆ کاکە دانە بینەران بیساری خۆشی تەسەور کە پێغەمبەر عەلەیهی سڵام هەر لە پشتی باوکیەوە هەتاکو ئێستاش لە قەبرەکە خوا دەستی لێ بەردەداوە خوا پەروەردەیەکە یعنی وای پەروەردە کردووە خستوێتە دڵی خەڵکەوە محەبەتی لە دڵی خەڵکا بووە یعنی پیاوێکی مەحبوب بووە پیاوێکی ئا تۆ سەیری کە هەر لە سەرەتای وەحیە دایکە خەدیجە چی پێڵێ پێ پێڵێ ئەڵێ فەرموێ کە هاتەوە ترسا لەوەی کە جوبر یەکەم جار بە خزمەت جوبرەئیل گەیشتووە ئەمانە وەکو لە زوو تاکیلا فەرمووی مەترسە تۆ پیاوێکی بەڕێزی پیاوێکی بە حورمەتی پیاوێکی دەستپاکی پیاوێکی داوێن پاکی پیاوێکی سیلەی ڕا ئیشەڵا قەت خوا خراپە نانێتە ڕێت یعنی هەر بە لە ئەوڵی حیاتیەوە هەر لە نوتفەکەی پشتی باوکیەوە خوا گیان هێناویتی بە پاکی هێناویتی لەبەرەوە بۆ ینی لە ناو خەڵکە کاکە خۆ هەموو قوڕیشیان زانی کە پیاوێکی چەند بە ئەخلاقە ئەی بۆ بە مامیان وتیان وەرە ئەم ئەم برازای تۆ بەس واز لە پێغەمبەرێتیەکە بێنێ ئیدعای پێغەمبەرێتەکە نەکا ئێمە برا گەورەی ئەیکەین بە برا گەورە پارەی لێ ئەینێ ژنی جوانی ئەینێ چی ئەینێ ئەگەر پیاویشی خراپ وایە خوا نەخواستە عیاذ بالله چۆن ئەویان لەگەڵ کرد لەبەرئەوە یعنی هەر سیرەتی موبارەکی پێغەمبەر صلی الله علیه وسلم و تەمەنی موبارەکی پێغەمبەر هەمووی خێرە هەمووی بەرەکەتە لەبەرئەوەی خوا خۆی پەروەردەی کردووە پەروەردەیەکی جوانی کردووە وای پەروەردە کردووە کە خەڵک نەتوانێ ڕەخنەی لێ بگرێ چونکە مەسە بڵێ نەیهێشتووە بەهۆی جوبرەئیلی ئەمینەوە هەموو لە هەڵوێستەکە هان مەسە پێغەمبەران گوناحیان نەکردووە بەڵام هەڵەیان کردووە یەکسەر خوا گیان بەهۆی جوبرەئیل ئەمینەوە هەڵەکەی بۆ ڕاست کردووەتەوە بۆی بەسەر ئەو هەڵەدا نەڕوا تێپەڕ نەکا بەسەر ئەو هەڵە لەبەرەوە تەمەنی موبارەکی پێغەمبەر لەم 63 ساڵە تۆ 11 خێزانی هەبووە باشە لەم 11 خێزانە یەک یەک خێزانی پێغەمبەر صلی الله پێغەمبەر تفێکی لێ کردبێ شەقێکی تێ هەڵدابێ زلەیەکی لێ دابێ نییە شتی وا نییە لە و هاوکاریشی کردوون دەستباری زۆر ڕێزی جاری وا عەزیەتی ڕۆحیشیان داوە باشە هەتا حەزرەتی عومەر لە دایکە حەفسە توڕە بوو فەرمووی ئێوە ئازاری دڵی پێغەمبەرە دەن باشە بەڵام ئەم ئازاری ئەوانی نەداوە زۆر بە تەحەمولیش بۆ لەگەڵ ناڕەحەتی و ناخۆشیەکانیە لەبەرەوە ئینسان دائیمەن ئەگەر بوێتی بەختەوەر بێ ئەم کێشانەی ئەمڕۆ کە ئەگەر بمانەوێ حل بێ دوژمنانی ئیسلام کاکە دانا فەرموون بە ئەم کێشانەی جیهان بە خواردنەوەی کوپێ قاوە چەنی پێچێ پێغەمبەر حەلیەکە عەلەیهی سڵاو سەلام ئێوەتە ئەم هەموو نیزامە ئەم هەموو یاسایە ئەم هەموو ڕێکخراوە کێشەکانی ئاڵۆزتر کردووە چاکتری نەکردووە برینەکان بە قەناعەتی من ئەمانە ئەیانەوێ برینەکان لە باتی دیتۆڵی پیاکەن ئیسپرتۆی پیاکەن ئاگرەکە کەوتۆتەوە لە باتی بیکوژێنەوە ئەچن بەزینی پیاکەن ئەوەنەکە بەهێزیەکەن لەبەرئەوە ئەم بەڵام پێغەمبەر گیان صلی اللە علیه و بە من ئەڵێ ئەگەر تۆ چاوپۆشی لە خێزانەکە بکەی خوا چاوپۆشی لێکا ئەگەر ڕێز لە خێزانەکە بگری خوا ڕێزت لێگرێ ئەگەر یارمەتی خێزانەکانم بی نەفەقەیان بی ئەوە عیبادەت و خواپەرستیە ئێ کاکە ئەم ئەدەبە جوانە فێرەکا تۆ ئەگەر من بەم تەعامولە تەعامول لەگەڵ خێزان و ماڵ مناڵەکەما بکەم زوڵمیان لێ نەکەم غەدریان لێ نەکەم ئێ ماڵ مناڵش خاتە سەرسەری باشە کەواتە بە قەناعەتی من محتاجین تینوین بەچی بە گەڕانەوە بۆ سیرەتی موبارەکی پێغەمبەر صلی اللە هەتا حەزرەتی ئەبوبەکر عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر فەرمووی فیتنەیەک ڕوو دەکاتە ئومەتی پێغەمبەر صلی اللە ئەم فیتنەیە چارەسەری نییە تا نەگەڕێنەوە بۆ قورئان و سوننەت یعنی من بە قەناعەتی من خۆ مەشغوڵکردنە کات بە فیڕۆدانە ئینە ئەگەر ئەتانەوێت کێشەکە چارەسەر بێ وەرە سەر سیرەتی موبارەکی پێغەمبەر کاکە دانا لەم ڕۆژانە گوێم لە هین بوو وەزیری خارجی ڕووسیا وەزیری خارجی ڕووسیا وەزیری خارجی ڕووسیا لە کۆنگرەیەکا لە موئتەمەرێکا ئەڵێ ئەڵێ ئەوروپا حەملەیەکی بەقوەتی بەدەستەوە بۆ ڕووخاندنی ئەخلاق بۆ ڕووخانی خێزان ئەوێتی شیرازە بڕوخێنێ بە تایبەتیش محاربەی ئیسلامەکە جا ئەڵێ ئێمە یەکێکین لەو کەسانە کە بەربەستی ئەماکەین نامانەوێ ئەو شتە بێ نامانەوێ ئەخلاق بڕوخێ نامانەوێ خێزان هەڵوەشێ. و ئەگەر داواش لە ئێوە کەین ئێوەش هاوکار و دەستبارمان ئەگەر دەستبارمان بن سوپاستان ئەگەر دەستبارمان بە تاقی تەنیا محاربەی ئەوە ئەکەین. ئێوە گەشتوونەتە ئەوەی کە بەربەرەکانی لەگەڵ ئیسلامە، بەربەرەکانی لەگەڵ ئاینە ئاسمانەکان بە تایبەتی ئاینی پیرۆزی ئیسلام غەدر و بێویژدانی و زوڵمە. هەتا هین ئەم ترەمپ ترەمپ ئەمەی یاسای جەندەرەکە کە لێرە بە سلعێکی تازەیان فرۆش بە خەڵک. ئێمە دوو لە ڕووی ئەو خوشکەم لە ژنەکان زۆر گرەومان بردەوە جا پیاو شوو بکەین بە پیاو جا ئەمە ئەو ئافرەتە شووەکە ئەمە هەموو تەڵاقە هەیە جاڵا پیاو شووکە بە شووکەوەی کە ماڵوێران ترەمپ کە خەڵک پێ ئەڵێن ئەم شێتە و نازانم بەو شێتی خۆی ئەڵێ ئەوە ئەوە جێگەی قبوڵ نییە و یاسا نابێ چۆ ئەڵێ حتا دەڵێ مەسە بڵێ ڕێک قسەکەی خواگیان فەرمووی ئولایکە کەلئەنعامی بەل هم ئەضل ئەمە حەیواناتیش ئەم یاسایە قبوڵ ناکا. لەبەرەوە حەیف و ئەسەفە ئەمە بە سەقافەت بفرۆشی خەڵکێک هەیە کە دیعایەوە کە ئیسلام دوا کۆنە پەرستە و دواکەوتووە ئێ بابە ئەم نێربازی تۆڵە ئێمە لە سەمای لوط هەبوو عەلەیهی سەلام ئەمە خۆ تازە نییە بەس بۆیاخێکی تازەتان لێ بە ناوێکی تازەی دەن بەو خەڵکە ئەمە ئەمە سەقافەت نییە ئەمە پێشکەوتن نییە ئەمە خزمەتکردن بە خەڵک نییە ئەمە خزمەتکردن بە خاک و ئاوڵات نییە ئەمە خیانەتە ئەمە زوڵمە ئەمە پێی ناڵێن ئازادی ئەمە پێی دەڵێن ماڵوێرانی پێی دەڵێن نەنابەت پێی دەڵێن قوڕبەسەری لەبەرئەوە تۆ بێ ئەم خەڵکە داماو و سەرگەردانە پەروەردەکەی بە پەروەردەیەکی جوان بۆی لەم ڕێگە خراپانە دوور کەوێتەوە. مامۆستا کاتێک کەسێک بیەوێت سوننەتێکی پێغەمبەر درودی خوای لەسەر بێ پەیڕەو بکات بەتایبەتیش ئەگەر بیەوێت گوفتار شیرین بێ یاخود ڕوو خۆش بێ پێویستە چۆن ئەم پێشەنگ بوونە وەربگرێ یاخود ئەم نمونەیە وەربگرێ لە جەنابت؟ خوشکە جوان بەڕێزەکەم یانی ئیسلام نمونەیەکی جوانە خۆی ئیسلام جوانە تخوا با ئێمە ناشیرینی نەکەین ئێستا تۆ سەیر زەلامی وا هەیە هەر لە خوتبەی جومعە مین ئەوەڵ تا ئاخیر ئەم کابرایە بە یەک نەمتە دابەزێت بەسەر ئەو خەڵکە بەس زمان ئاخر کاکە ئاوا نا تو بۆ ئەم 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 هاتۆ هاواری بۆ چییە بە هێواشی و لەسەر خۆ من ساڵی 85 کە یەکەم جومعەم کرد منیش تەواو کاتێک گەنج بووم وتارم دا تۆزێک ئەترسام لە وتارەکە چون یەکەم جارە بوو دووەم جومعە سێم جومعە حاجێکمان لابوو خوا عافوی کە لەگەڵ هاوتی مامۆستا وتم بەڵێ وتی کوڕە شیرینەکەم حەدیسەکانمان بە هێواشی لە سەر ئەم شیڕە شیڕەی ناوێ وتی وتی جۆرە وتی یەکێکە خوا بێ ئەقڵی کرد بە پێغەمبەریش عەقڵ نابێ جا لەبەرەوە بە هێواشی لەسەر خۆ تێمان گەیەنە ئەمە ئەمەی ناوێ ئەم هاتوو هاوارە ئەم هاتوو هاوارەی بۆ چییە؟ لەبەرئەوە ئینسان دائیمەن تۆ واعیزی ئامۆژگاریکەری دەبێ ڕووت خۆش بێ تۆ خێر ئێستا هیوایە باش ڕوو خۆشیەکە خۆی دەموچاوی ئەو بێ کە پیاو هەر نایرسی دەموچاوی لێ ترسی ئەی بەڕاستی لێ ترسی لە سیرەتی پێغەمبەر و درودی خوای لەسەر بێ ڕەنگە ئەمە ئەومان بۆ ڕوون بکاتەوە کە مامەڵەی چۆن بۆ بۆی ئێمەش لە ژیانی خۆمانە بەرجەستەی خوشکە بەڕێزەکەم من عەرزم کردم دایکە عایشە فەرمووی هیچ کەسێکم نەدیوە ئەسحاب دەفەرموون هیچ کەسێکم نەدیوە بەقەد پێغەمبەر ڕووی خۆش بێ دائیمە دائیمە دەمی موبارەکی دایمە بە زەردەخەنە بووە بەڵێ پێکەنینی قاقای نەکردووە بەڵام جاری وا هەبوو شتێک ڕووی داوە مەسە حتا فەرمێ دانە موبارەکەکانی دەرکەوتووە کە پێکەن مەسە چەند مەوقیفێک کردوانە بۆ بەڵێ سەحابیەک لێی قەوماوە ئیحتلام بووە لەشی گران بووە ئەمانە ئاویشی دەست نەکەوتووە ویستویەتی پەنا بەرێ بۆ ئەحکامێکی شەرعی تر تەیەموم بکا ئینجا چۆ تەیەموم لە ناو عەین لە ناو خۆڵەکە تەپاوتلی کردووە ئەمانە کە دوایی وەزعەکەیان بۆ پێخەمبەر جار فەرمووی ئەوە خۆ ئەوە بەشەرە چۆن ئەبێ ئاوا بکا یعنی بە پێکەنین بە وەزعەکەی هاتووە کە ئەم برایە چۆن چۆ لە ناو خۆڵە تەپاو کاک ئێمە تەپاوتل ناکەین وەرە تەیەموم و پێکەین چۆنە یعنی مەسە بە ئینەکەی پێکەنینی هاتووە یا مەسە بڵێین ئەڵێ کابرایەک پێغەمبەر دەیگێڕێت دەفەرمێ کابرایەک هینی زەراعەت و شتی وتی حەزەکەم خوا گیان لە ڕۆژی قیامەتە لەوێش هەر خەریکی فەلاعەت و زەراعەت وتویتی لەوێ خوا چیت بوێ بۆت دەکا هیچ شتێ نییە لە هینی خوا دەسەڵاتی خوا دەرچێ هەرچیت بوێ بۆ دەکا ئەڵێ دوایی کە کابرا هینی بڵین ئەرز و فەلاعەت و زەراعەتیان دایە دوایی زۆر دڵی پێ خۆش بوو جا بەرهەمێکی چاکی بوو ئەمانە دوایی وای لێ خۆی وتی بەخوا ئەمە مەگەر بە قورەیش حەل کرێ ئەم کێشە بە من ناگرێت پێغەمبەر دیسان زەردەخەرەیەکی بۆ کردەوە جا مثل دائیمەن لە مەواقیفەکانا پێغەمبەر صلی الله دایمە ڕووی خۆش بووە لەگەڵ ئا تۆ تەسەورەکەی لەگەڵ ئەو مناڵە جوانانە چەند بە ڕوویەکی گەشەوە قسەی لەگەڵ چەند بە ڕوویەکی خۆشەوە قسەی لەگەڵ کردوون ئێستا من هەر خوای گەورە لوتفی لەگەڵ نوانوم ئەگەر مەسەل دەردی کابرا وتبێ پێم بێ نوقلێکم پێ دەیدەم بە مناڵان دێن بۆ مزگەوت ڕۆژێ مناڵێک باوکی مزگەوتێک لە پاڵمان تازە کراوە چوو باوکی وتی داوای لێ بردنەکەمە مزگەوتەن لێمان نزیکترە چین گوتم قەی چێکە مشکیلەمان نییە لە هەر شوێنێ ماڵی خۆیان نوێژ کەچی کوڕەکە کە چوو بوو بۆ لەگەڵیا کوڕێکی بچکۆلەی جوانە کاکە یوسفی سەرشکر گەورە بووە خوا لەگەڵ مناڵەکانی خۆمانە لێمان نەسێنێ و ساڵحیان کا ئیشەڵا وتی با با لێرە نوێژ نەکەی وتی با بچین بۆ لا مەلای نوقڵەکە ئەو باشترە. جا کوڕێکمان بوو بیرکۆڵ بوو کوڕە بیرکۆڵەکە ئەویش بە ڕەحمەت چوو چوو سەرێکی لە مزگەوتەکە مامۆستا پێی وتبوو وتی هینەکەی لا مەلا وشیار تێک مێ بەخوا ئەمە ئاوی بەڕادیشمان نیە بچۆ بخۆ لەوێ برو جوسلەکەی خۆ بکە یعنی ڕووی خۆش و ماریفەت ها کوردواری دەڵێ کاکە دانا ئەڵێ خوڵقی خوڵقی گەنبی بێ نانێ نانی جۆ بێ من خۆشەویستی کوکو کاکە دانا تەلەفۆنی بۆ کردم وتی حەز دەکەم ئێوارێ لە خزمەتتام وتم خوا مەجال با ئیشەڵا دێینە خزمەتت وتی ئەمە مەلایانە پێت دەڵێم حەزت لە چیە بۆ لێنێ وتم ئەزانی حەزم لە چیە وتی ئەتم حەزم لە چیە بۆ مەگوتی ئەرە وەڵڵا ئەرە وەڵڵای گۆشتی ئاسک بێ وتم گۆشتە ناخۆم وتی ئەی وتم ئەزانی حەزم لە چیە وتی ئەتم حەزم لە ڕێزە ئەگەر ڕێزم لێ بگری تر هیچم ناوتی وەڵا خەمە سەر سەرم تاقە نەمەی بەعەزا زۆر باش دە مامۆستا تۆ ئەم بەیانیەش کە هاتی بۆ ئێرە بەڵێ ئەمەت دا بە منیش و هۆنیاخانیش و بە هەموو کارمەندانی ناو ستۆدیۆ وازم بە کۆنترۆڵیشت داوە. لە خوا بەزێ. ئیشەڵا حسابی مناڵەکە بۆ ئێمە نەکردووە. نا نا. ئەمە یەک. با وەک دوا پرسیار تەوەرەکە تەواو بوو یانی نازانم چۆن کاتەکە تەواو بوو بەڕاستی بەڵام بە کورتی وەڵامی ئەم بەیتەوە چۆن ئەم ڕووخۆشی و گوفتار شیرینی پێغەمبەر صلی اللە علیە وسلم بیگوازینەوە بۆ تاک بە تاکی خۆمان یەک دوو بەتایبەت ئێوەی مامۆستایانی ئاینی و بانگخوازان وەک جەنابت فەرمووت لەسەر شاشەی تەلەفزیۆنەکان لەسەر مینبەری ڕسول اللە صلی اللە علیه وسلم جەهەنەم بۆ ئەو خەڵکە دانەخەن کاکە وەڵا بەهەشتیش هەیە. ئەرەوەڵا ئەرەوەڵا کاکە دانا بیسەران و بینەران خۆشێ خوا فەرمی وەڕەحمەتی وەسعت کل شیء ڕەحمەتی خوا بێ سنوورە غەزەبی خوا کەمترە حتا بەهەشت هەشت نهۆمە جەهەنم حەوتە ئەم ئەوە ئەنجا سەیری کە پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمی خوا لە دایکتان بە ڕەحمترە بۆتان دی تۆ ئەم حەدیسە بە خەڵک بڵێ ئەنجا ئیمامی عەلی لێیان پرسی فەرمی حەزەکەی لە ڕۆژی قیامەت خوا حەشرت کا یا دایکت فەرمی وەڵڵاهی حەزەکەم خوا حەشر لە دایک بە گومانی خوا نەخواستە بتخاتە وتی نا پێغەمبەر گیان فەرمیتی خوا لە دایکتان بە ڕەحمتە ئێ ئەم ڕەحمەی خوا بۆ لە خەڵکە بڕی باش ها ئێمە زەلامەرگە بەزڵێ ئەڵێ کاکە دانا نا بە مەسلحەت لە پەمە ئەی بۆ حسن و زەن نییە بەرامبەر بە دانا گیان خۆ بەم حسن و زەنە کە من مەسەم ئەڵێم کاکە دانا پیاوی چاکە بۆ خوا سڵحا و خزمەتی پەیامی ئیسلامەکە ئەمانە تۆی بیسی تۆ هەم تۆ دڵی پێخۆشە من خێرمەگە بەڵام من ئەگەر بڵێم کورە بۆ بابە دوای مەسلحەت کەوتەوە و مەسلحەتی خۆی تیا و پارا خۆ ئیشی ئەوەیە تۆی بیسیتەوە تۆ دڵت ناڕەحەتە بێ منیش گوناحبارم ئێ باشە تۆ بۆ خۆت گوناحبارەکەیت و ئەویش دڵ ناڕەحەتەی بۆ خۆش تووشی خێر ناکەیت ئەویش دڵ خۆش ناکەی یا مەسەن تۆ لەسەر ئەم مینبەری پێغەمبەرە کە خۆ کاکە تۆ بەهەشت و جەهەنم عەیدی تۆ نییە باش و جەهەنم بەس لای ڕەب العالمینە بەس ئەوە توانێ خەڵکان بە باشدا و خەڵکاتە جەهەنم ئەو چەند فەرموودەی پێغەمبەران پێغەمبەر صلی الله علیه و کابرا 6 ساڵ عیبادەتی بۆ خوا کرد و خوا لێی قبوڵ نەکرد زەلامیش هەبووە یەک سوجدەی بۆ خوا نەبردووە پێغەمبەر فەرمی عەجیبم دێ لە پیاوێک لە تەمەنیا سوجدەیەکی بۆ خوا نەبردووە لە بەهەشتیشایە لەبەرچی لە غەزاکە لە هاواری کرد لە پێغەمبەر فەرمی ڕێم نییە بێم بۆ لا بەڵام لەگەڵ توام لەگەڵ ڕێبازەکەتام ئیمانم پێ هێناوی ئێ کاکە تۆ بۆ ئەو خەڵکە هینەکەی من برادەرێک بوو لە لەو گوندەی خۆمان کاتی خۆی حاجیەکی ڕیشپی بە برا بچوک تویتی مامۆستا ڕجا لێ یەکەم تۆ ئیمامی ئێمەی ئەو خەڵکە لە دوای تۆ نوێژەکە کاکەم کابرا گۆشتی بەراز ئەخوا تۆ بۆ هاتوو چێکێتم حاجی گیان من ئیشم بۆ ئیشی چی پێی دوتم کاکە گیان بەشکم هەوڵی لەگەڵ بین وازی لێ بین لە من بە قسەکەی تۆ هینە نازانم بەشکم دەی بەشکم ڕۆژێک گۆشتی بەرازێ بڵێ من گۆشتی بەرخ ناخۆم گۆشتی بەراز بخۆم هەر گۆشت بەرا هەر ناخۆم من گۆشت بەرخیش ناخۆم گۆشت هەر ناخۆم تی ئاوا هەر هاتوو چۆم دەکرد بەخوا شتەکەش وا نەبوو ئەسڵ و ئەساسی نەبوو لە فەزڵی خوا بەزێ خوای گەورە هیدایەتی هێناینە بۆ مزگەوت ئێستا جومعان گەلێ جار یەکەم دەرێن تخوا چین بۆ ماڵی ئێمە ئێ گەر من بووتا تۆ کافری و تۆ بەرازخۆری و تۆ جامی جێگە ڕاتر ڕایە کرد زۆر ئەساسە ئێمە بە قەناعەتی من زۆر جار من بە مامۆستایانم وتووە ئێ من وەکو خۆم دەڵێم ڕێزم هەیە بۆ مامۆستا بەڕاستی خەجاڵەتی لا خوایشن و لا خەڵکیشین چون خەڵک زۆر ڕێز لە ئێماگرێ من مەلاوشیا تۆ چیت یعنی من ئەوە مشکلەکەم ئەوەیە ناوی خۆم بیستەوە ئیتر ناوی زل و دێوێران ئیتر بێ منەتم لە خەڵک جەهەنمێن بە خەڵک بەهەشت ئەوەی ئەوەی ئیتیباعی خۆم بێ بەهەشتەوە ئەوەشی لەگەڵ منانەوە جەن ئەمە غەڵەتە ئەمە ئەمە لە پەیامی پێغەمبەر دانم پێغەمبەر صلی الله علیه وسلم سەحابەکانی کردە برا ئێستا من برای وایە نام دوێنێ لەبەرەوەی مەسەڵەن من تەسبیحات دەکەم دوعا دەخوێنم ئەوە دەکەم کاکە ئەخ مەرحەبا ناکە زۆر باشە مامۆستا هەتاوەکو لە خزمەت جەنابتا دانیشین گفتوگۆ بکەین دڵنیام بینەرەکان و بیسەرەکانیش یانی تامەزرۆن بەڵام کات لەوە زیاتر دەرفەتمان نایە زۆر بەڕێز مامۆستا وشیار جافەرانی مامۆستای ئاینی سوپاس بۆی کە لەم تەوەرەیا لەگەڵمان بوویت خزمەتتانم خوای گەورە مۆفەقتان کا مۆفەق بن ان شاء اللە. سوپاس دەکەم.